بۆگەن گەشەکردنا ڤان مجارامی بەرەخۆ بدنە حەسەکی و ژووی دەسەرکردەی پەدە کەسەی بەشار ئەمین گەلمەیە برز بەشار تەبخیراتی ڤێبولتانی دەستپێکە دەسەدەمێن بلندبوونە ڕێژەیە کۆچبەریە ژە هەرێمێن کوردی و بەتایبەتیش باژاری حەسەکێ چنە سلاوورێز شەرە و ژنێوانێ تەرووس باشەوانێ تەماشەوانێ تەلەڤیزیۆنە وەرێ ئەس باوەرم سەر لەگۆر راپۆرە وەژی لەگۆر تشتێوە ئەو تەردت جی دەبوون ئەدژم سەدەمێ کۆشبەریێ دژ هەرێما کوردستانی خۆر دەردکەبێن عەلەم دەردکەبێن سەدەم گەلەکنێ ئاسەرێکە بڕاستی ئەوە مەسەلا تەجمیدا ئانەچار کەسانە ئەوە سلتەتا ئەمر الواقع وەکتێ گوتن گەیەتەڕ بکە سەر خۆرتا ژغەیری وێژێ بڕاستی پرسه کارشی که من شغلشی که من اسباب معیشتی شی براستی گل که قلسن اصلا یعنی سلمه کجبریه گل لکن به بتایبت براستی گردی ایشی تکرز کم سرمان مسئله کجبریه سلمه آسره که اوه گه او تجنیده نچاره حسا که ده بری هر دمکه هر دو سه روز هر دیگه دیگاره که دو دوسته الا هایی امی ببیزن گلوی تاغی گلوی دلی یا لجی محلاتا یا لدرا یا لجی جاردی وک مداهمه وک ایریش بسر خورتا دیش ولاوان خورتا بگرن ببین لشکریانه چاد تنی تری جارا ما گوتیه دشورش آده دشورش آده لشکریانه چار تنه دشورش آده تطوعه دشورش هذا إيج نرد دشورش وإيج إيج إيج تطوع أنك دشورش هذا أو يا تكارين هاك أم جبا كسر هنار بيجين أن بيجين أب أسلوب أبري أب ربازا نشاري براسي نتيجة الودك وتعدي الخورتي مبك وهريما ما بعرفك لأن شوار بيجين جمارك نهندك باش هي پێش مەرگێ پەروەردەگیری لە کوردستانە مەی عێراقی ئەو بخۆ خۆرتێ کوردستانە سووریەنێ پەروەردەگرینێ پەروەردەگی سەر مستەوایەکی گەلکی لە پێش و مستەوایەکی گەلکی باش و ژمارەك نە هەندێک ژمارەك پر ژبان پێشمەرگا هەنێ کەچن خۆرتن ڕێ ئەم ڕێ دخوازن بەرە ئە پێشمەرگێ مە بێن تەنیش بوارێ شەڕێ داعشێ بله برز بشار بر حد خود بر ولاتی خود بر مناطقی خود دنرین اتگا وقتی رینا بید خواست پرسا خواهی با کرتبون آدمیر پرسا خواهی دویمیش دا بکم دنرین اتگا دا تا چه ریجه روش آبوری او لکاری باندوری لسر مجال کجبریه لحسکی دکا خیلی اصلا بیشم باندورا آبوری جی و معيشتي جبراستي تأثيرها وهي أزنابيشم يعني تأثيرها وهي آنها بهاي باش هي بهاي رادبة مثلا رادبة بالدولار الرادبة لدولار داد كذيشي أو قيمته وهي بضاعته هي الهوادميني يعني تبدي أنا تحري هم قدرات شرائي الجب خلقية تنة هم جي مجاري كارو عمل جي تنة هم جي موارد خلقية جي داکەتن و قەلبوونێ مەسەرێ مەعیشی ئابووری ئەڤایە ڕۆرەک وێی سەرەکە هەیە د کۆچبەریێدێ دێ ئا هەری سەرەکە بێتن تایبەت بەڕاستی ئەڤا لەشکەریە نەچاریی بەلێ برێز بەشار بکورتی کی بەرپرسێ وێ کۆچبەریە لە هەرێما جەزیرە بتەواهی و لە حەسەکێ بتایبەتی ڕۆژانە هەیە ڕۆژانە جەزیرێ دەردکەبن خۆت دەرن روزانه برای رژی همون مثلا ریا قاچاقی همون 100 دلار کی 50 دلار کی 150 آنها گیشتی حیا 100 دلاری جوانا قدر کرد و زحمت یه جی دبینن جوا قدر کرد و زحمت یه دبینن یک جه جوان اسکریانه چهاری باز دادن دوده لیانو او تشته دادن قی تیروانی مهکه بکه تیروانی دو مهابکه زیر ترسنه دادن قاچاقی او برای خودن برای خودن چولا و پری وانجی او برای خودتون چونا نل کردستان دمینن نل جیر استنبول دمینن یعنی براستی جی اساسی گیجا برای خودتون اوروپا و برای خودتون بحرا و دو سبب بحرا ده دریا ده تفتسن و ولاتی ما و ملتی مجی ولاتی ما والد و ملتی مجی کیم
بله بشار بله برز بشار بو کوتونه دمه وش حتى كيف تايبه بشار امين سرکرده پدکاسش حسکه گلکس پاس بو دمو بشداریاته.